سڵاوتان لێ بەڕێزان من وسامە ئەحمەدم ئەمڕۆ ڕیزبەندی ئەو فیلمانتان بۆ باس دەکەم کە قەرار لە ساڵی 2025 بڵاو بکرێنەوە و چاوەڕوانی سەرکەوتنی زۆریان لێ دەکرێت جا بێگومان ئەو لیستە لیستێکی تۆزێک دوور درێژە و بەپێی بەرواری بڵاوبوونەوەیان یەکە بە یەکە بەپێی بەروارەکە پێدا دەچین تاکو دەگەین بە مانگی دوازدەی ساڵی 2025 کە ئەو فیلمانە چاوەڕوانی زۆر باشیان لێ دەکرێ، هۆکارە سەرەکییەکانیش ئەوەیە یاخود دەرهێنەرەکەیان باشە یان چیرۆکەکەیان پێدەچێ چیرۆکێکی بەهێز بێت و بەپێی ئەوەی کە پڵۆتەکەمان خوێندۆتەوە پێدەچێ شتێکی بەهێز بێ یان ئەکتەر و cast و شتەکەی باشە یانیش ئەوەتا بەشی دووەم و سێیەم و بەشەکانی تری فیلمانی سەرکەوتوون و بەپێی ئەوەی کە پێشتر فیلمەکان سەرکەوتوو بوون چاوەڕوانی سەرکەوتنیش لەوانە دەکرێت. جا بێگومان لەبەر ئەوەی مانگی یەک عادەتەن بڵێین فیلمەکانی ساڵی ڕابردوو زیاتر بڵاو دەکرێنەوە زیاتر ئەو فیلمانە بڵاو دەکرێنەوە کە بە ناوی ساڵی 2024 وەک بڵێن تۆمار کراون هەر بۆیە لەم مانگە دەتوان بڵێن فیلمێکی وا سەر بڵێن سەرنجڕاکێشمان نەبوو کە شایانی باس لێوەکردن بێت و وەک بڵێن لە داهاتووشدا هەبێت کە هەر لە مانگی یەکە بۆیەشە دەچین بۆ مانگی دوو لە چواردەی دوو بەشێکی نوێی کاپتن ئەمریکا بڵاو دەبێتەوە بە ناوی کاپتن ئەمریکا جیهانێکی نوێ و بوێر. ئەم بەشەیان بەشێکی نوێیە و و بە دیاریکراوی باس لە ڕووداوەکانی دوای زنجیرەی Falcon and Winter Soldier دەکات. لە زنجیرەی Falcon and Winter Soldier بینیمان کە فالکۆن کە کەسایەتێکی superhero بوو پێشتر وەک بڵێن لەگەڵ کاپتن ئەمریکا ئەوانە کاری دەکرد دوای نەمانی کاپتن ئەمریکا بوو بە کاپتن ئەمریکای نوێ و قەڵغانەکەی کاپتن ئەمریکای هەڵگرت جا ئەم بەشەیان بە تەواوی وەکو کاپتن ئەمریکا کار دەکات ئەوەی سەرنجڕاکێشە لەبارەی ئەم فیلمە بەشداری کردنی ئەکتەر هاریسن فۆردە کە بە ڕۆڵی بڵێن هاڵکی سوور یاخود Red Hulk بەشداری لە فیلمەکەدا دەکات و لە فیلمەکەش تا ئاستێک وەکو anti-hero دەبێ واتە دژی کاپتن ئەمریکایە بەڵام وەکو خراپەکار نابێ چونکە دەزانین کە ئەو لە ئەو کەسانەیە کە بڵێن دژی بڵێ پاڵەوانەکانە بەڵام خراپەکاریش نییە وەک بڵێن لەوانەیە نەیەوێت کە ئەو ببێت بە کاپتن ئەمریکای نوێ یاخود لانی کەم بە شایان نەزانێ ها پێشتر ئەو جۆرە کارکتەرانەمان بینیون کە زیاتر وەکو anti-hero یان پێ دەڵێن کە دژە پاڵەوانەکان نەک بڵێن خراپەکارەکان بن تۆزێک وەک بڵێن معقدە بەڵام Winter Soldier و ئەوانە زیاتر لەو بابەتانە کە دەمان بینی کارکتەری Winter Soldier پێشتر وەک بڵێن تا ئاستێک کارکتەری خراپ بوو بەتایبەت لە کاپتن ئەمریکا دواتر کەم کەم بوو بە کارکتەرێکی بڵێن باشە ئەوە بوو کە لە کۆتایەکانیش تا ئاستێک دەتوان بڵێم وەکو باشەوە یاخود لۆکی بە هەمان شێوە Red Hulk یش لەم بەشیان هاریسن فۆرد ڕۆڵەکەی دەگێڕێت و یەکێکە لە anti-hero کان کە لە بڵێ فیلمەکانی داهاتوش کە یەکێک لەو فیلمانە هەر لەو ساڵە بڵاو دەکرێتەوە بریتیە لە Thunderbolts لەویش بەشداری دەکات بە ڕۆڵی Red Hulk بێگومان و دەبێت بە یەکێک لە anti-hero کان کە لەو فیلمەدا بوونیان هەیە. هەر لە هەمان بەروار فیلمێکی نهێنی ئامێز و ڕۆمانسی بڵاو دەبێتەوە بە ناوی گۆرج کە هەریەکە لە ئانیا تەیلەر جۆی هەروەها مایلس تەیلەر ڕۆڵەکەی تێدا دەگێڕن و یەکێکە لەو فیلمانێک کە بەپێی trailer ەکە بۆ بڵێن سەرسام بووم پێش ئەوە ڕاستی زۆر بیرم لێ نەکردبووە بەڵام کە trailer ەکەم بینی و cast ە ناوازەکەشم بینی بەڕاستی تا ئاستێک مەراقم کە بڵاو بێتەوە ئەویشیان لە چاردەی دوو بڵاو دەبێتەوە باس لە جۆرە خەرەندێک دەکات جۆرە خەندەقێک دەکا لەلایەن حکوومەتەوە چاودێری دەکرێت چونکە جۆرێک بوونەوەر لەنا ئەو شوێندا هەیە تا ئێستا ئێمە بوونەوەرەکەمان نەبینیوە بەڵام هەرچۆنێک بێت لەو بەر و لەو بەری خەرەندەکە جۆرێک لە وەک بڵێن شوێن دانراوە کە چاودێری ئەو خەرەندە دەکەن و ئەو دۆڵە دەکەن جا ئەوانەی لەولا و لەولان ناوی پەیوەندی بە یەکتر بەستن بەڵام دیارە لە ناو فیلمەکە پەیوەندی لەگەڵ یەکتر پەیدا دەکەن هەم ئەو نهێنییە کە ئایا ئەو شتە چییە و چۆن پارێزگاری لێ دەکەن، هەمیش جۆرێک لە پەیوەندی خۆشەویستی نێوان ئەو دوو کارەکتەرە دروست دەبێت. لە مانگی دواتر و مانگی سێ بە دیاریکراویش هەفتی سێ فیلمی میکی 17 بڵاو دەبێتەوە کە بۆن جۆنگ هۆ کە دەرهێنەری پاراسایتە کە بوو بە یەکەم فیلم کە لە کۆریا بەرهەم هاتبێت و بە زمانی کۆری بێت و بتوانێت خەڵاتی ئۆسکار بۆ باشترین فیلم بەدەست بێنێت ئەویان دەرهێنانی بۆ ئەم فیلمە کردووە و لە کتێبێکی زۆر بەناوبانگ وەرگیراوە هەروەها ڕۆبەرت پاتیسن کە ڕۆڵی باتمان و چەندان ئەکتەری تری بڵێن ناوازەی گێڕاوە، ڕۆڵی سەرەکی لەم فیلمەدا دەگێڕێت. فیلمەکەش باس لە پیاوێک دەکات کە دەمرێت بەڵام دووبارە زیندوو دەبێتەوە، چەند جارێک دەمرێت دووبارە زیندوو دەبێتەوە و وەک بڵێن بیرەوەرییەکانی هەر بۆ دەگەڕێتەوە، لە هەوڵی ئەوەی کە لە ئەسنای ئەو زیندوو بوونەوە ئەو دووبارە مردن و زیندوو بوونەوەیە بتوانێت کە بگات بە هەسارەیەکی تر و تێکەڵی ئەو خەڵکە بێت و ئەو خەڵکە وەک بڵێن تا ئاستێک بێنێتە ناو کۆمەڵگا. چیرۆکەکەیان هەم لەبەر ئەوەی دەرهێنەر و شتەکەی ناوازەیە هەمیش لەبەر ئەوەی نهێنی ئامێری زۆر تێدایە بەڕاستی یەکێکە لە چیرۆکە معقدەکان کە پێم وابێ تاکو فیلمەکە نەبینین بە تەواوی سەرمان لێ دەناچێت چۆنە. Electric State یاخود ئاستی ئەلیکترۆنی یەکێکە لە فیلمە خەیاڵی زانستیەکان کە باس لە دوای وێرانبوونی زەوی دەکات. ئەو کاتێک کە بڵێن AI و ڕۆبۆت و شتەکان کۆنترۆلی جیهانیان کردبوو، بەڵام دواتر شۆڕشی مرۆڤەکان بەسەر AI دا هات، هەر بۆیەشە AI کەم ماوە یاخود ڕۆبۆت و شتەکان کەم ماون. فیلمەکە باس لە کچێک دەکات کە لەگەڵ یەکێک لە ڕۆبۆتەکان دواتریش پیاوێک دێتە ناوی بەیەکەوە دەچن بۆ گەشتێک تاکو برای ئەو کچە بدۆزنەوە. فیلمەکە لە ڕۆڵگێڕانی هەریەکە لە میلی بۆبی براون و کریس پراتە کە دوو ئەکتەری زۆر زۆر ناوازەن. قەراریشە فیلمەکە لە 14 ی سێ بڵاوبکرێتەوە. لە مانگی چوار و بە دیاریکراویش 25 ی چوار بەشی نوێی یەکێک لە فیلمە ناوازەکان کە پێم وابێ ساڵی 2016 بڵاو بوویەوە فیلمی ژمێریاری ژمارە دوو بڵاو دەبێتەوە کە بن ئەفلیک ڕۆڵی سەرەکی تیادا دەگێڕا لە بەشی یەکەم و بۆ ئەم بەشەشیان دەگەڕێتەوە و ئەمە یەکێک بوو لە فیلمە نهێنی ئامێز و ئەکشنەکان کە بەڕاستی زۆر زۆر ناوازە بوو لە ساڵی 2016 و لەم بەشەشیان پێدەچێت شتێکی ناوازە و نوێ کرابێت. دەچین بۆ مانگی پێنج و هەر لە سەرەتای مانگی پێنج لە دووی پێنج فیلمی Thunderbolts بڵاو دەبێتەوە کە باس لە anti-hero کان دەکا ئەوە بوو تازە باسم کرد هەندێک جۆر پاڵەوان هەن کە بە تەواوی خراپەکار نین بەڵام دژی پاڵەوانەکانیشن وەکو لۆکی و ئەوانە جا کۆمەڵێکیان کۆکراونەتەوە لەوانە Winter Soldier و دواتریش Red Hulk یش پێم وابێ دێتە ناو فیلمەکە ئەوانە بەشداری دەکەن لەو فیلمە و باس لە چیرۆکی ئەوان دەکا جا زۆر مەراقی نیم بەڵام یەکێکە لەو فیلمانەی لانی کەم لەبەر ئەوەی مارڤڵە و لەوانەشە بەهۆی ئەو جۆرە فیلمانە بیەوێ هەڵبستێتەوە و ئەو شکۆی کۆنی خۆی بێنێتەوە بۆیەش چاوەڕێ دەکەم کە لەوانەیە فیلمێک بێت تا ئاستێک بەهێز بێت. فیلمەکەش هەریەکە لە فلۆرنس پیو، سباستان ستان و هاریسن فۆرد و چەندان ئەکتەری تر ڕۆڵەکەی تێدا دەگێڕن و وەک باسم کرد لە دووی پێنج بڵاو دەبێتەوە. دواین بەشی فیلمەکانی Mission Impossible بە ناوی دواین مەزندە لە 23 مانگی پێنج بڵاو دەبێتەوە و تۆم کروزیش دەگەڕێتەوە بۆ ڕۆڵگێڕانی سەرەکی لە فیلمەکە. ئەمەیان بەپێی قسەکان بێت دەبێت بە دواین بەشی ئەو فیلمانە کە دەتوانم بڵێم لەوانەیە نزیکەی 20 بۆ 25 ساڵێک هەبێت کە بەشی نوێی لێ دێت. دەبینی هەر ساڵێک و هەر جارێک تۆم کروز سەرکەشێکی نوێ دەکا ئەمەیان دەبێت بە دوایین بەش لە بەشەکەی پێشتر بینیمان کاتێک کاراکتەری تۆم کروز ئەو کاراکتەرە سەرەکیەکە بە ناوی ئیثان بە دوای کلیلێکدا دەگەڕا کە لە دوو بەش پێکهات بوو بینیمان لە کۆتاییدا کلیلەکەی دۆزیەوە کە یەکێک لە نهێنیەکان لە نێو یەکێک لە غەواسەکانی ناو دەریا بڵێن ئاشکرا دەکات بەهۆی ئەو کلیلە بڵێن دەبێتەوە و لە هەمان کاتدا بە دوای entity شدا دەگەڕا کە وەک بڵێن بیان ڕوخێنێ کە جۆرێک لە AI بوون. جا بێگومان چاوەڕێ دەکەین کە لە بەشی کۆتایی شتانێکی هاوشێوەی بەشەکانی تر سەرنجڕاکێش بینین بە تایبەتی کە سەرکەشی زۆر ناوازە لە تۆم کروز دەبینرێ. زۆر کەم وایە کە ئەو فیلمانەی بەشی نوێیان لێ دەردەچێت و چەندان بەشیان لێ دەردەچێت تا کۆتایی بتوان چیرۆکەکەی خۆیان بپارێزن بەڵام Mission Impossible نەک تەنیا توانیویەتی بپارێزێ بەڵکو بەرەو پێشیش چووە بە تایبەتی لە یەک دوو فیلمی کۆتایی زۆر زۆر ناوازە بووە هیوادارم بەشی کۆتاییشی بە هەمان شێوە بێت. لە کۆتایی مانگ و لە 35 بەشی نوێی Karate Kid بڵاو دەبێتەوە بە ناوی Karate Kid ئەفسانەکان و جاکی چانیش دەگەڕێتەوە بۆ ڕۆڵی مامۆستا کە وانە بە قوتابیەک دەڵێت و ئەوەیە کە دەتوان بڵێم هاوشێوەی فیلمەکەی پێشترە کە پێم وابێ نازانم 2010 بوو 2009 بوو ئەو کات بڵاو بوویەوە بەڵام پێم وابێ وەکو چیرۆک شت تەواو جیاوازە و هیچ نابەسترێتەوە بە فیلمەکەی پێشتر، هەر بۆیەش ئەکتەر و شتەکانی ئەو کات تا ئاستێکی زۆر ناگەڕێنەوە جگە لە جاکی چان و لەوانەیە هەندێک کارکتەری تریش هەبن بەڵام بە گشتی چیرۆکێکی جیاوازە و وەک بڵێن تەواو نوێیە تەنیا ئەوەیە کە سەر بە جیهانی Karate Kid ە. لە شەشی شەش فیلمێکی سەر بە جیهانی جۆن ویک دەبینین بەڵام ئەمجارەیان جیاوازە و ئەمجارە باس لە version ی ئافرەت دەکا کارەکتەرێک کە لە هەمان جیهانەکەیە و سەر بە هەمان ئەو بابەتانەیە کە بڵێن جۆن ویک تێیکەوتووە، ئەویشیان بە هەمان شێوە بڵێن کارەکتەرێکە کە تووشی وەک بڵێن تۆڵەکردنەوە ئەو بابەتانە دەبێت. کارەکتەرەکە لایەن ئانا دی ئارماس ڕۆڵی سەرەکی دەگێڕدێت و پێم وایە بە ئەگەرێکی زۆریشەوە جۆن ویکیش بەدەر دەکەوێ، چونکە وەک باس دەکرێت ڕووداوەکانی ئەم فیلمە باس لە ڕووداوی نێوان هەریەکە لە جۆن ویکی سێیەم و چوارەم دەکات، واتە دەکەوێتە نێوان ئەو شوێنانە، هەر بۆیەشە ئەگەری زۆری هەیە کە خودی جۆن ویکیش لە فیلمەکەدا بەشداری بکات، بەڵام پێم وانییە ڕۆڵی سەرەکی بگێڕێت یاخود وەکو بڵێین ڕۆڵێکی زۆر زۆر گرینگ بگێڕێت و لە هەموو فیلمەکە بەشدار بێ، لەوانەیە دەرکەوتنێکی کەمی هەبێت. بەڵام هەرچۆنێک بێت لەبەرئەوەی فیلمەکانی پێشتر بە تایبەتی لە بابەتی ئەکشن زۆر زۆر بڵێن تایبەت بوون، چاوەڕوانیمان بۆ ئەمەش هەیە، هەرچەندە پێم وایە ئانا دی ئارماس بە تایبەتی بۆ بابەتی acting و ئەوانە زۆر باش نییە، بەڵام لانی کەم هیوادارم کە هەڵبژاردنێکی هەڵە نەبێت و لە کۆتاییدا شتێکی باشمان پێشکەش بکات. لە سێزدەی شەش یەکێک لە چاوەڕوانکراوترین فیلمەکان پێشکەش دەکرێت کە فیلمێکی live action ە و لە ئەنیمەیشنێکی زۆر زۆر بەناوبانگ وەرگیراوە بە ناوی How to Train Your Dragon. هەرسێ بەشەکەی How to Train Your Dragon بەلای خۆمەوە یەکێکە لە باشترین ئەنیمەیشنەکانی مێژوو کە بەرهەم هاتبێت. یانی من وەکو چێژ دەتوانم بڵێم لە top سێیەکانی خۆم دامناوە. کە یەکێکە لە باشترین ئەو ئەنیمەیشنانەی کە تا ئێستا بینیبێتم، هەر بۆیەشە زۆر زۆر مەراقم کە live action ەکەی بینم کە بە شێوازی ڕاستەقینە هەمان جیهانەکە دروست دەکرێتەوە، هەریەکە لە هێکاپ و ئاسترێد و بڵێن توثلێس و ئەوانە وەکو جیهانێکی ڕاستەقینە ببینم، بەتایبەتی کە بەپێی trailer ەکە بەڕاستی زۆر جوان وەکو ئەنیمەیشنەکە دروستکرا بووە زۆر لە ئەنیمەیشنەکە دەچوو. چاوەڕوانیش دەکەم کە لەوانەیە لە بابەتی story و چیرۆک و ئەوانە تۆزێک گۆڕانکاری تێ بکەن بۆ ئەوەی کە سەرنجڕاکێشتر بێ، هەرچەندە وای لێ نەکەن کە زۆر جیاواز بێ لەوەی تر یاخود وەک بڵێن زۆر بێتامی نەکەن شتی زۆر جیاوازی تێ نەخەن کە وەک بڵێن لەبەر دڵمان بکەوێ. هیوادارم تا ئاستێک ئەوە بێ کە پێشتر لە ئەنیمەیشنەکە بینیومانە بە زیادکردنی هەندێک شت کە بۆ سەرنجڕاکێشی و بۆ چێژی فیلمەکە لەوانەیە پێویست بن. لە 26 بەشێکی نوێی فیلمە ترسناک و زۆمبیەکان دەبینین بە ناوی 28 ساڵ دواتر. ئەم فیلمەیان بەشێکی نوێیە لە فیلمەکانی هەریەکە لە 28 ڕۆژ دواتر و 28 هەفتە دواتر، ئەمەیان دەکات بە 28 ساڵ دواتر کە باس لە وەک بڵێن دیار 28 ساڵ دوای ڕووداوەکانی 28 ڕۆژەکەیە. هەرچۆنێک بێ ئارۆن تەیلەر جۆنسن ڕۆڵەکەی تێدا دەگێڕێ، باوەڕ ناکەم کیلیان مۆرفی کە ڕۆڵی لە 28 ڕۆژ دواتر دەگێڕا بۆ ئەمە بگەڕێتەوە، لەوانەیە ئەگەر هەشت بێ دەرکەوتنێکی کەمی هەبێ، بەڵام ئەوەی کە بەپێی trailer شتەکە بینیومانە فیلمێکی ناوازە دیارە بەتایبەتی ئەوانەی کە حەز بە بابەتی زۆمبی و شت دەکەن، چاوەڕێ دەکەم کە جۆرێک لە شکل و شێوازی فیلمەکانی A Quiet Place و ئەوانەی هەبێت. فیلمێکی تری زۆر زۆر چاوەڕوان کراو کە لە ئێستاوە تەوەقوعی ئۆسکار و شتی وای لێ دەکرێ ئەویش بریتیە لە فیلمی Formula One کە براد پیت ڕۆڵەکەی تێدا دەگێڕێت. باس لە چیرۆکی یەکێک لە شوفێرەکانی Formula One دەکات کە دوای ئەوەی واز دێنێت و وەک بڵێن خانەنشین دەبێت دوای ڕووداوێکی زۆر زۆر بڵێن تراژیدی خانەنشین دەبێت بەڵام دواتر دەگەڕێتەوە و نازناوی زۆر بەرز بەدەست دەهێنێت کە ڕووداوەکەش وەک باسم کرد ڕاستەقینەیە و و cast و شتەکەشی بە تایبەتی کە خودی لویس هامڵتون کە شوفێرێکی ڕاستەقینەیە لە جیهانی ڕاستەقینە بەشداری لە فیلمەکەدا دەکات و براد پیتیش چاوەڕوانی شتی مەزنی لێ دەکرێت خۆشم کە زۆر زۆر حەز بە فیلمە بڵێن پێشبڕکێیەکان و ئەو بابەتانە دەکەم بۆیش بەڕاستی چاوەڕوانیی زۆرم بۆ ئەم فیلمە هەیە کە قەرارە لە 27 ی مانگی شەش بڵاو بێتەوە. لە دووی مانگی حەفت بەشێکی نوێی فیلمی Jurassic World بڵاو دەبێتەوە بەڵام جیاوازە لە بەشەکانی پێشتری هەریەکە لە کریس پرات و ئەوانە ناگەڕێنەوە بەڵکو ئەم جارە بڵێن بەشێکی نوێیە و جیهانێکی نوێ یاخود دەتوان بڵێن چیرۆکێکی نوێیە بە ناوی دووبار لەدایک بوونەوەیە واتە ئەوان نازناوی فیلمەکەیە هەروەها سکارلێت جۆهانسن ڕۆڵی سەرەکی تێدا دەگێڕێت جار نازانم وەک بڵێ وەک دەرکەوتن و ئەوانە کریس پرات و ئەوانە بڵێن دەرکەوتنیان دەبێ یاخود نا بەڵام هەرچۆنێک بێت کە جیهانێکی نوێیە تا ئاستێک هیوای زیاترمان پێدات کە لانی کەم ئەم بەشانەیان لە بەشەکانی پێشتر باشتر بن چونکە بەشەکانی پێشتر ئەگەرچی لە ڕووی بینین و visual ەوە باش بوون بەڵام لە ڕووی چیرۆکەوە باش نەبوون هیوادارم ئەمەیان وەک چۆن لە ڕووی visual ی و بینین و ها بینین دایناسۆر و شتەکان شتێکی باش بوو هیوادارم ئەمەشیان شتێکی جوان و ناوازە بێت. یەکێکی تر لە چاوەڕوانکراوترین فیلمەکان بە تایبەتی لە بابەتی superhero کە لە 11 حەفت بڵاو دەبێتەوە بریتیە لە فیلمی سوپەرمان ئەم بەشەیان دەتوانم بڵێم یەکەم بەشە یاخود یەکەم فیلمە کە لە جیهانە نوێکەی دیسی بێ کە جەیمس گەن سەرپەرشتی دەکات و خۆشی دەرهێنانی بۆ ئەو بەشەی سوپەرمان کردووە و کارکتەری سوپەرمان و ئەو ئەکتەرەی کە ڕۆڵەکە دەگێڕێت ئەکتەرێکی نوێیە، جا هەرچەندە بەپێی trailer ەکە خەڵکانیش زۆر گلەییان دەکرد بەتایبەتی دوای ئەوەی کە هێنری کاڤڵ نەما باسیان لەوە دەکرد کە ئەمە لە سوپەرمان و ئەوان ناچێ بەڵام ئەوەی زۆر من مەراقیم یەکەم شت چیرۆکەکەیە پێم وابێ لە ڕووی شکل و شێوە ئەوەندە بە بڵێن گرفتێکی وای نەبوو چونکە ئەویش بای خۆی لە سوپەرمان دەچوو ئەوەی زۆر زۆر گرنگە ئایا لە ڕووی چیرۆکەوە باشتر دەبێت لەوەی هێنری کاڤڵ یاخود هاوشێوەی ئەوان دەبێت کە هێنری کاڤڵ بەتایبەتی کە Man of Steel ەکان خراپ نەبوون بەڵام دوای ئەوە کە بڵێن Batman versus Superman ئەوان دەهاتن بەڕاستی لە ڕووی چیرۆکەوە چیرۆکی سوپەرمان ئەوەندە بەهێز نەبوون هیوادارم جەیمس گەن لانی کەم تەرکیزێکی باشی خستبێتە سەر چیرۆکەکە و لە بەرامبەریشدا ئەگەر لە ڕووی visual ئەوانەش جوان بێت بێگومان ئەمە دەبێت بە خاڵێکی بەهێزتر. لە 25 مانگی حەفتیش فیلمێکی تری superhero بە هەمان شێوە بڵاو دەبێتەوە بەڵام ئەمەیان دووبارە سەر بە جیهانی مارڤڵە و بەشێکی نوێ و بەشێکی تازەی فیلمەکانی Fantastic Four ە کە تەواو cast و شتەکەی جیاوازە. ناوی فیلمەکە بریتیە لە Fantastic Four یەکەم هەنگاوەکان و پێدرۆ پاسکال و چەندان ئەکتەری تری بەناوبانگ ڕۆڵی سەرەکی تێدا دەگێڕن بەتایبەتی چوار کەسەکە کە بۆ بڵێن Fantastic Four دیار لە چوار ناوازەکە هەر لە ناوەکەیدا دیارە و باس لە گروپێکی بەناوبانگی superhero کان دەکا کە پێشتر چەند بەشێکی لێ بەرهەم هات بەتایبەتی لە بابەتی فیلم و ئەوانە کە چەند ساڵێک بڵێن چەند ساڵێکی دوور پێش ئێستا فیلمیان لێ بەرهەمات بەڵام سەرکەوتوو نەبوون هیوادارم بەوە پێی cast ەکەش بێ پێی دەچێت کە ئەم فیلمیان سەرکەوتوو بێ چونکە ها کە دەبینی cast ی فیلمێک زۆر زۆر بەهێزە و بڵێن ئەکتەری باش تێدایە بێگومان خەرجێکی باشی لێکراوە. بۆیەشە پێدەچێت کە لانی کەم گرنگیان بە ئەوەش دابێت کە چیرۆکەشی بەهێز بێ، هیوادارم واش بێ ئەم فیلمەشیان وەک باسم کرد لە کۆتاییەکانی مانگی حەوت بڵاو دەبێتەوە. لە دووی هەشت یەکێک لەو ئەنیمەیشنانە بڵاو دەبێتەوە کە بەداخەوە پێم وابێ ئەو ناوبانگەی پەیدا نەکرد کە شایەنی بوو بەڵام بەشی یەکەمی یەکێک بوو لە ئەو فیلمە کۆمیدیانەی کە ماوەیەکی زۆر بوو فیلمی ئاوا کۆمیدی و وەک بڵێن سەرنجڕاکێشم نەبینیبوو بەتایبەتی لە بابەتی ئەنیمەیشن ئەویش بریتیە لە Bad Guys بەشی دووەمی. بەشی یەکەمی وەک باسم کرد زۆر زۆر ناوازە بوو، بەشی دووەمی قەرارە لە دووی هەشت بڵاو بێتەوە. باسی لە کۆمەڵێک ئاژەڵ دەکرد کە عادەتەن لە کۆمەڵگا بە ئاژەڵی درندە ناسراون بۆ نمونە گورگە، مارە ئەو جۆرە ئاژەڵانەن، بەڵام لە کۆمەڵگایەکدا دەژین کە کۆمەڵگاکە هەموویان ئاژەڵە وەکو فیلمە بڵێن ئەنیمەیشنەکانی زووتۆپیا وەکو ئەوەیە جا ئەوان وەکو خراپەکار وان بەتایبەتی کاری دزی و ئەوان دەکەن لە کۆتاییدا دەبن بە جۆرێک لە باشە لەو بەشەیان دەگەڕێنەوە دوای ئەوەی کە باش بوون وەک جۆرێک ناچاری ناچار دەکرێن کە دووبارە کارێکی خراپ بکەنەوە جا بەڕاستی شتێکی سەرنجڕاکێش دەبێت کە هەم کۆمیدیاکەی ببین هەم لە ڕووی voice acting ەوە زۆر جوانە هەم یانی فیلمێکە بە تایبەتی بۆ فیلمی خانەوادەیی یەکێکە لەو فیلمانێک کە بەڕاستی پێشنیار دەکەم بەشی یەکەمی ببینن وەلای خۆشمەوە زۆر زۆر چاوەڕوانم کە بەشی دووەمی لەوانەیە هاوشێوەی بەشی یەکەم فیلمێکی بەچێژ بێت. ئەمجارەیان دووبارە فیلمێکی تری ئەکشنمان هەیە و بەشی دووەمی فیلمی Nobody بڵاو دەبێتەوە لە 15 ی هەشت و ئەکتەر بۆب ئۆدنکێرک دەگەڕێتەوە بۆ ڕۆڵبینی سەرەکی جا ئەم فیلمەیان بەپێی شکل و شێوەی و بەپێی پیشاندان و چیرۆک شتەکەی بێت زۆر لە جۆن ویک دەچوو پێم وایە ئەوانەی حەز بە جۆن ویک دەکەن حەز بەو فیلمەش دەکەن بەشی یەکەمی زۆر زۆر سەرکەوتوو بوو بەتایبەتی لەلایەن خەڵکەوە تا ئاستێکی زۆر بەدڵیان بوو، ئەکشنەکەی زۆر جوان ناوازە بوو، چیرۆکەشی بەهێز بوو، کە باسی زیاتر لە باوکێک دەکرد کە بەرگری لە خانەوادەکەی خۆی دەکرد، ئەو بەشەشیان تا ئاستێک پێدەچێ هاوشێوەی ئەوە بێت و چیرۆکێکی وەک بڵێین درێژە پێدەری ئەوە بێت، بەڵام ئەوەی کە زۆر زۆر مەراقین لە بارەی فیلمەکە ئەوەیە کە لەوانەیە ئەکشنێکی جوان ناوازەی هەبێت. لە مانگی نۆ و لە سێی نۆ بەشی سێیەمی فیلمێکی درامایی بڵاودەبێتەوە بەناوی Downton Abbey ئەم فیلمەیان دەتوانم بڵێم لە کوردستان ناوبانگێکی وای پەیدا نەکردووە لەوانەیە بینەرێکی زۆر کەمی هەبێ بەڵام لە جیهان بەگشتی زۆر ناسراوە پێشتر لە زنجیرەیەکی وابزانم شەش بەش بوو لە زنجیرەیەک وەک بڵێن هەمووی پیشان درا بەڵام دواتر درێژە پێدەری زنجیرەکە کرا بە فیلم و دوو فیلمی لێ بڵاو بوویەوە ئێستاش بەشی سێیەمی فیلمەکە لە مانگی نۆ بڵاو دەبێتەوە باسی لە خانەوادەیەکی زۆر زۆر دەوڵەمەندی بەریتانیا دەکرد بە تایبەتی لە ساڵی چلەکان و پەنجاکان باسی لە چێشمەچێشم و بەک بڵێن گرفتەکانی ناو ئەو خانەوادەیە دەکرد و و لە هەمان کاتدا گۆڕانی کات و شتەکانیش و تێکەڵبوونی کۆمەڵگا زیاتر بە یەکتری و نەمانی خانەوادە زۆر سەرمایەدارەکان بە تایبەتی بەو شێوازێک کە لە کۆندا هەبوون ئەوەیە خان و شتە گەورەکان پیشاندانی ئەو گۆڕانکاریانە لە ڕێی فیلمەکەوە دەبین کە فیلمێکی بەک بڵێن درامایی زۆر زۆر ناوازەیە بە تایبەتی ئەگەر حەز بەو جۆرە درامایانە بکەن پێم وابێت چێژ لەو فیلمەش دەبینن. بۆ ئاشقانی گۆرانی ئینگلیزیەکان و بەتایبەتی مایکل جاکسن لە سێی مانگی دە فیلمێک تایبەت بە ژیانی مایکل جاکسن بڵاو دەبێتەوە کە پێم وابێ ئەوەی من ئاگاداری بم نازانم ئامۆزایە کە کەسێکی نزیک بە خۆیەتی ڕۆڵی خودی مایکل جاکسن دەگێڕێت جا ئەمەیان نایە بە مواسفات بەتایبەتی ئەگەر لە ڕۆڵگێڕان و ئەوانە باش نەبێت بەڵام هەرچۆنێک بێت کە باس لە ژیانی ئەو دەکات و بەپێی ئەوەش بێت کە زۆر باسی لێوە دەکرێت و پێدەچێت دەرهێنەر و شتەکەی باش بن چاوەڕوان دەکرێت کە فیلمێکی مۆسیقایی زۆر ناوازە بێت و لەوانەیە هەندێک لە نهێنیەکانی بڵێن ئەو گۆرانیبێژە بەناوبانگە بخرێنە سەر شاشەکانی سینەما. لە مانگی 11 و بە دیاریکراوی لە 14 ی مانگی 11 بەشێکی نوێی یەکێک لەو فیلمانە دێتەوە کە سەرەتاکانی تێکەڵبوونم بە فیلم بەڕاستی بوو بە یەکێک لە دڵخوازترین ئەو فیلمانەی کە ئەو کات بینیم تا ئێستاشی لەگەڵ بێ ئەو بڵێن فێڵ و شتانێک کە نە ئەو فیلمە ئەنجام دەدران تا ئێستاش لەگەڵدا بێ سەرنجڕاکێشم بەلای منەوە ئەویش بەشی سێیەمی فیلمی Now You See Me یە کە هەریەکە لە جێسی ئایزنبەرگ و وودی هارلسن دەگەڕێنەوە بۆ ڕۆڵ بینین لەم بەشە. لە بەشەکانی پێشتریش چەندان ئەکتەری بەناوبانگ لە پاڵ ئەو ئەکتەرانە بەشداریان کردووە هەریەکە لە مۆرگان فریمان و دانیێل ڕادکلیف و چەندان ئەکتەری تر بەشداریان کردووە. ئەوەی زۆر سەرنجڕاکێش بووە لەبارەی ئەوە باس لە گروپێک دەکات کە جۆرێک فێڵی جادوویی دەکەن کە فێڵەکان وەکو جادوو جادوو نین تەنیا فێڵی چاون، بەڵام هەر بەڕاستی کاتێک لە فیلمەکە لێکیشی دەدەنەوە تۆ لای خۆتەوە زۆر سەرسام دەبیت چونکە فێڵەکان وەک بڵێن زۆر بەقوەتن یانی زیاد لە پێویست سەرنجڕاکێشن، چاوەڕوان دەکەم کە لەم بەشەشیان فێڵ و وەک بڵێن شێوازی پیشاندانی جوان و ناوازە ببینم. لە 26 ی مانگی یازدەش بەشی دووەمی ئەنیمەیشنی زوتۆپیا بڵاودەبێتەوە کە جەیسن بیتمان ڕۆڵی دەنجی کارەکتەرە سەرەکیەکەی دەگێڕا و دەگەڕێتەوە جا ئەم فیلمەیان بە هەمان شێوە یەکێکە لە ئەو فیلمانەی کە بە تایبەتی بۆ خانەوادەیی زۆر زۆر سەرنجڕاکێشە بەشی یەکەمی لە ڕووی کۆمیدیا لە ڕووی چیرۆک لە ڕووی پەیامەوە زۆر زۆر ناوازە بوو ئەم بەشەشیان هیوادارم درێژە پێدەری ئەوە بێ بە تایبەتی کە دیزنی هیوادارم بابەتی وەک بڵێن ئەجندا و شتی تێکەڵ نەکرێ. کە باس لە کۆمەڵگایەکی وەک بڵێن ئاژەڵ دەکات کە هەموویان ئاژەڵن چۆن ئەو کۆمەڵگایە بەیەکەوە دەژین بەتایبەتی ئەو تێکەڵ بوونی نێوان هەریەکە لە ڕێویەکە و کەروێشکەکە بەیەکەوە کە کەروێشکەکە پۆلیسە و ڕێویەکەش دزەکە بوو بەڕاستی شتێکی جوانە و وەک بڵێن لەوانەیە شتانێکی جوان پێشکەش بکرێن بەتایبەتی لە بابەتی کۆمیدیا و لە هەمان کاتدا پەیامی ناوازەشیان پێ بێ بەتایبەتی کە بەشی یەکەم پەیامی زۆر جوانی پێ بوو. دوایین فیلمیش لەو لیستە بەشی نوێی فیلمی ئەڤاتارە بە ناوی ئاگر و خۆڵەمێش کە بە هەمان شێوە جیمس کامێرۆن دەگەڕێتەوە بۆ دەرهێنانی ئەم فیلمە و ئەمەیان دەبێت بە سێیەم بەشی فیلمی جیهانی ئەڤاتار و چەندان جیهانی نوێ لە ئەو جیهانە پێشکەش دەکرێن لەوانە هەریەکە لە جیهانی خۆڵەمێش و ئاگر کە چەندان وەک بڵێن ناوی جیاوازیان هەیە و وەک بڵێن لە ڕووی visual یەوە بە تایبەتی شتێکی زۆر زۆر ناوازە و جوان دەبینی ئەگەر سەیرتان کردبێ بەشەکانی تری ئەڤاتار بە تایبەتی بەشی یەکەم کە پێم وابێ تا ئێستاش لەگەڵ بێ نازانم تەواو دڵنیانیم ئێستا هەوە یان نا بەڵام هەرچۆنێک بێت تا ماوەیەکی زۆریش تا پێش Avengers ەکان پڕبینەرترین فیلم بوو بە درێژایی مێژوو و ڕیکۆردی هەبوو لەوەی کە پڕبینەترین فیلم بێت بەرهەم هاتبێ هۆکاری یەکەمیشی بۆ ئەوە بوو کە بە تایبەتی لە ڕووی بینین و visual یەوە یەکێک بوو لە جوانترین فیلمەکان. ئەو جیهان و شتەی ئەوەندە پیشاندا ئەو شینە و ئەو جۆرە دڕندانە و ئەو سەوزایی و شتەی تێدا بوو هەم لە بەشی یەکەم هەم لە بەشی دووەم کە بەم چەند ساڵەی دوایی بڵاو بوویەوە یەکێک بوو لەو فیلمانەی کە بەتایبەتی بۆ بابەتی بینین و visual ی بۆ دەست خۆت نیە بەڕاستی چێژ لێ دەبینی بەتایبەتی ئەگەر لە سینەما بیبینی ئەو شتانێک کە دەیبینی بەڕاستی بۆ بینین یەکێکن لە داهێنانەکان کە تا ئێستاش لەگەڵ بێ جێمس کامێرۆن داهێنانی ناوازە دەکات بەتایبەتی بۆ بڵێین بابەتە visual یەکە، جگە لەوەش کە چیرۆکەکەی هەردوو بەشەکە ناوازە بوون، هیوادارم ئەم بەشەشیان بە هەمان شێوە چیرۆکێکی باش بێت. بەڵێ بەڕێزان جا ئەمە لیستێک بوو ئەو فیلمانە بوو کە چاوەڕوانی زۆرترین سەرکەوتنیان لێ دەکرێت لەو ساڵە و خۆشم لای خۆم زیاتر مەراقی ئەو فیلمانم واتە ئەو لیستێک هەڵم بژاردووە ئەو فیلمان کە زیاتر مەراقم لەوانەیە فیلمی تر هەبێت کە چاوەڕوان لێ بکرێت بەڵام خۆم ئەوەندە مەراق نەبووم هەرچۆنێک بێت لەو فیلمانە مەراقم کە بیان بینم بەڵام بەدەر لەو فیلمانە هەندێک فیلمی تر هەن کە تەنیا دەنگۆن یاخود لانی کەم بەرواری بڵاوبوونەوەیان دیار نییە، هەندێک باس لەوە دەکەن کە ئەگەری هەیە لەو ساڵە بڵاو بکرێنەوە بەرهەم بهێنن، هەندێکیشیان بەروارەکەیان دیار نییە دەکرێت بکەونە ساڵی داهاتوو، بەڵام زیاتر تەوەقوعی ئەو ساڵەیان لێ دەکرێت. یەکێک لەو فیلمانە بەشی چوارەمی Rush Hour، هەرچەندە فیلمەکە تا ئێستا بە تەواویش وەک بڵێم بە 100% دڵنیا نەکراوەتەوە کە بەرهەم دێت، بەڵام تا ئاستێک جاکی چان و کریس تەکەر و ئەوانە کە ڕۆڵی سەرەکیان لە بەشەکانی تر دەگێڕا تا ئاستێک باسیان لەوە کردووە کە لەوانەیە بەشی نوێی هەبێت، جا تەوەقوعەکان بۆ ئەوە دەچن کە ئەگەر بەشی نوێ هەبێت لەو ساڵە یاخود لە ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە. بەشی سێیەم Maleficent کە فیلمێکی خەیاڵی بوو ئەنجلینا جۆلی ڕۆڵی سەرەکی تێدا دەگێڕا و ئەویشیان بە بابەتی بینین و ئەوانە زۆر جوان بوو و جۆرێک لە بابەتی ئەوانی Disney princess و ئەو بابەتانەی تێدا بوو، بەشەکانی یەکەم و دووەمی سەرکەوتوو بوو و چاوەڕوان دەکرێت بەشی سێیەمیشی ئەو ساڵە بڵاو بکرێتەوە کە تا ئێستا بەروارەکەی بە تەواوی دیار نیە بەڵام ئەویشیان چاوەڕوان کراوە. بەشی دووەمی Cruella بە هەمان شێوە سەر بە جیهانی دیزنیە و ئەویشیان چاوەڕوانی دەکرێت کە لە بەروارێک کە بەروارەکەی دیار نیە لەو ساڵە بڵاو بێتەوە. فیلمی Peaky Blinders کە بە دڵنیایەوە ئەو ساڵە بڵاو دەبێتەوە بەڵام تا ئێستا هەرچەندە وێنە و شتیشی بڵاو کراوەتەوە بەڵام تا ئێستا بەرواری بڵاوبوونەوە بەرواری پەخشکردنی ڕانەگەیەنراوە کە بە ئەگەرێکی زۆرەوە لە سینەماکان پەخش ناکرێت تەنیا لە نێتفلێکس وەک بڵێن بڵاو دەبێتەوە بەڵام تا ئێستا بەروارەکەی دیار نییە و ئەگەر بەروارەکەی بڵاو بۆ لەوانەیە لە هەواڵێک پێتان ڕابگەین. بەشی سێیەمی ئینۆلا هۆڵمز کە دەکاتە خوشکی شێرلۆک هۆڵمز و پێشتر میلی بۆبی براونمان بینی کە لە دوو بەش ڕۆڵی دەگێڕا و باسی لە سەرکەشیەکانی ئەو دەکرد کە تا ئاستێک هاوشێوەی شێرلۆک هۆڵمزە ئەویش چاوەڕوان دەکرێت کە لەو ساڵە بەشی سێیەم بڵاو بێتەوە. بەشی سێیەمی شێرلۆک هۆڵمز خۆی هەر ئەگەری هەیە کە ئەو ساڵە بڵاو بێتەوە، بەڵام ئەوەی جیاوازە لەوە شێرلۆک هۆڵمزەکەی ڕۆبەرت داونی جونیەر و ئەوانەیە کە چەند ساڵێکی زۆر پێش ئێستا بەشی یەکەم و دووەمی لێ بڵاو بوویەوە، تا ئێستاش تەنیا دەنگۆیە، بەڵام باس لەوە دەکرێت کە لە ئێستادا لە بەرهەمهێنانە ئەو دەنگۆیانە باس لەوە دەکەن کە لە بەرهەمهێنانە و لەوانەشە ئەو ساڵە بڵاو بێتەوە بەڵام 100% دڵنیا نییە بەڵام هەرچۆنێک بێ بزان کە ئەمە هەمان ئەو شێرلۆکە نییە کە بڵێن لە ئینۆلا هۆڵمز ڕۆڵی دەگێڕا دەکاتە برای ئینۆلا بێگومان ئەو ئەکتەرەش بریتی بوو لە هێنری کاڤڵ ئەو شێرلۆکە نایەت کە ڕۆڵی شێرلۆک هۆڵمز لە بەشی سێم بگێڕێ بەڵکو شێرلۆک هۆڵمزەکەی پێشترە کە ڕۆبەرت داونی جونیەر ڕۆڵەکەی تێدا دەگێڕا. بەشی چوارەمی جۆنی ئینگلیش بە هەمان شێوە یەکێکە لە ئەگەرەکان کە لەوانەیە ئەو ساڵە بەشی نوێی لێ بڵاو بێتەوە کە ڕۆوان ئەتکینسن یاخود مستەر بین کە عادەتەن بە مستەر بین ناسراوە ڕۆڵی سەرەکی لە سێ بەشەکەی تێدا دەگێڕا و چاوەڕوان دەکرێت کە لەو بەشە نوێیەش کە لەوانەیە لەو ساڵە بڵاو بێتەوە چاوەڕوان دەکرێت کە بگەڕێتەوە بۆ ڕۆڵی سەرەکی. بەشی نوێ و چیڕۆکی نوێی جیهانی ماد ماکس بە ناوی Mad Max Wasteland یاخود خاکێکی چۆڵ ئەویشیان چاوەڕوان دەکرێت کە ئەو ساڵە بڵاو بێتەوە، هەرچەندە تا ئێستا هیچ شتێکی لێ ڕانەگەیەنراوە، ئەسڵەن دەست بە casting و شتەکانی نەکراوە، بەڵام چاوەڕوان دەکرێت کە بەرهەم بێت و و ئەگەریشی هەیە کە بەتایبەتی لە کۆتایەکانی ئەمساڵ بڵاو بێتەوە. بەشی دووەمی عەلائەدین کە پێشتر لە ئەنیمەیشنێک وەرگیرابوو سەر بە دیزنی بوو دواتر بەشی یەکەمی بە live action بڵاو بوویەوە ئەویش ماوەیەک پێش ئێستا ڕاگەیەندرا کە بەشی دووەمی live action ی هەیە بۆیە چاوەڕوان دەکرێت کە ئەویشیان ئەوساڵ بڵاو بێتەوە. دوایین بابەتیش کە وەک بڵێن دووبارە دەنگۆیە و ئەگەری هەیە کە بڵاو بێتەوە ئەویش فیلمێکی live action ە لە جیهانی Ben Ten کە پێشتر زۆر زۆر مەراقی بووین ئێمە هەمومان بە منداڵی پێما بە سەیری ئەو ئەنیمەیشنەمان کردووە کە زنجیرە ئەنیمەیشنێک بووە چاوەڕوان دەکرێت کە ئەو ساڵە فیلمێکی live action و ڕاستەقینەی بڵاو بێتەوە بەڵام وەک باسم کرد ئەو لیستێک کە تازە لە کۆتایی دام یان بەرواریان دیار نیە یان تەواو دڵنیا نەکراونەتەوە کە ئەسڵەن فیلمەکان بەرهەم دەهێنرێن یاخود نا، بەڵام هەرچۆنێک بێ ئەمانە هەموویان دەنگۆیەکن، لیستەکەی پێشتریش بەروار و شتەکەیان تەواو دیارە و چاوەڕوان دەکرێت کە ئەوساڵ بڵاو بنەوە. من ئوسامە ئەحمەدم سوپاس.